بەهۆی کێشە و شەڕەکانی وڵاتانی ئەفریقا و ڕۆژهەڵاتی ناوەڕاست ژمارەی پەنابەران بە شێوەیەك زیادی کردووە کە ئێستا بۆتە کێشەیەکی گەورە بۆ وڵاتانی یەکێتی ئەوروپا. چۆن زابن بەسەر ئەو ژمارە زۆرە پەنابەری کە لە ڕێگەی ئاوی دەریای ناوەڕاستەوە ڕوو لە ئیتالیا یۆنان دەکەن و لەوێشەوە بەرە وڵاتانی دیکەی ئەوروپا. نەک تەنها ئەڵمانیا بەڵکو وڵاتانی دیکەی ئەوروپاش بەدەست ئەم کێشەوە دەناڵێنن. هەر بۆیە یەکێتی ئەوروپا داوا دەکات کە ئێستا بە سیستەمی ڕێژە ژماری پەنابەران بەسەر هەر 24 وڵاتەکەی یەکێتی ئەوروپادا دابەشکرێت. بۆ ئەوەی بە سیستەمی ڕێژە ناکۆکیەکانی وڵاتانی یەکێتی ئەوروپا لەسەر وەرگرتنی پەنابەران چارەسەر بکرێت، کۆمیسیۆنی یەکێتی ئەوروپا داوای کرد سیستەمی ڕێژە بکاتە یاسا و لە کۆتای ئەم ساڵدا دەست بە جێبەجێکردنی بکرێت بۆ ئەوەی ئەو پەنابەرانی مافی مانەوەیان هەیە مافی پەنابەری وەربگرن و بە شێوەیەکی یەکسان پەنابەر بەسەر وڵاتانی ئەوروپادا دابەش بکرێت، چونکە بڕیاری دەبلین جێبەجێ ناکرێت کە تێیدا هاتووە دەبێت پەنابەران لەو وڵاتە بمێننەوە کە خاکی یەکێتی ئەوروپایە بۆ یەکەمین جاری چوونەتە ناوی. احمد کە کوردێکی ڕۆژئاوای کوردستانەوە یەکێک بۆ لەو پەنابەرانی کە لە دەریای ناوەڕاستەوە چۆتە یۆنان و لەوێەوە بۆ هەنگاریا و دواتریش گەشتۆتە ئەڵمانیا. بۆ حەیشت مانە ئەلڤدارێمە حەیانەها تشتێکیش مەڕا ناکەرنە، مەڕا ناگوتنە ئامێتا ڤاگارینەن. ئەزی وڵۆ ئەز ناڕەحاتم، ئەز تمە یانێ ئەز نکۆم هەم ژ بوو زمانی ئەڵمانی ئەز نکۆم هەم مەدرەسێ ئەز نکۆم بشغلم. بە هەزارەها هاوشێوەی ئەحمەد لە ئەڵمانیا هەیە کە لە وڵاتانی دیکەی ئەوروپا دێنە ئەڵمانیا و داوای مافی پەنابەری دەکەن. لە سەرەتای ساڵی 2015ەوە تاکو ئێستا نزیکەی 170,000 پەنابەر لە ڕێگەی دەریای ناوەڕاستە و هەڵاتوون بەرەو ئیتالیا و یۆنان و دواتریش بەرە وڵاتانی دیکەی ئەوروپا هاتوون. زۆرینەی ئەمانەش ڕوو لە ئەڵمانیا دەکەن. بەپێی ئامارەکانی وەزارەتی کۆچ و کۆچبەران چاوەڕێ دەکرێت تا کۆتای ساڵی 2015 نزیکەی 400,000 کەس داوای مافی پەنابەری بکات و نزیکەی 50,000 دیکەش بۆ جاری دووهەم داوای مافی پەنابەری بکەنەوە. هەر بۆیە ئەڵمانیا داوای سیستەمی ڕێژە دەکات. من لەگەڵ سیستەمی ڕێژەدام چونکە گفتوگۆی دابەشکردنی یەکسانی کۆتایی نایەت، چونکە زۆربەی وڵاتانی یەکێتی ئەوروپا دەڵێن ئەڵمانیا و سوید و نەمسا و ئیتالیا و فەرەنسا پەنابەر وەردەگرن. ئیتر تەواو ئەمە نابێت، ئەمە ناحەقیە. بۆیە پێویستە ڕێگە بدەین ئەم سیستەمە تاقی بکەینەوە. سیستەمەکە لەسەر چەند بنەمایەک پەنابەران دابەش دەکات. یەکەم تەماشای ژماری دانیشتوانی ئەو وڵاتە دەکرێت و دووهەم باری ئابووری و ژماری بێکاری و ژماری پەنابەران لە وڵاتەدا. بەپێی ئامارەکان تا ئێستا ئەڵمانیا زۆرترین پەنابەری وەرگرتووە. شەڵاوی پەنابەران ئەوەندە زیادی کردووە کە بەپەلە ناتوانین شوێن دابینکەین. بۆیە چەندین قوتابخانەمان چۆڵ کردووە بۆ پەنابەران تاکو کۆنتێنەیان بۆ ئامادەکەین، بەڵام ئەوە چەندین مانگ دەخایەنێت. بەڵام تا ئێستا دیار نییە ئایا سیستەمی ڕێژە وەک یاسا پەسەند دەکرێت. هەر بۆیە حکومەتی ئەڵمانیا بۆ ئەمساڵ 500 ملیۆن ئۆیرۆ و بۆ ساڵی داهاتوو نزیکەی 500 ملیۆن ئۆری دیکەی بۆ هەرێمەکانی دابین کردووە بۆ ئەو ژمارە زۆرە پەنابەرانی کە ڕووی کردۆتە ئەڵمانیا. ئاڵاشاڵی ڕوودا و ئەڵمانیا.